یکی دوای نیوەڕۆ بەهۆی ناجەگیری کەشوهەواوە گەشتە ئاسمانیەکان ڕاگیران. بەڵام گەشتەکان ئێستا دەستیان پێکردۆتەوە. تاهیر عەبدوڵڵاه بەڕێوەبەری فڕۆکەخانەی نێودەوڵەتی سلێمانی دەڵێ کەشوهەوای هەولێر و سلێمانی جیاوازن، بۆیە گەشتەکانیش جیاواز دەبن. ئەمڕۆ گەڕێکی دیکەی گفتوگۆکان بۆ پێکهێنانی حکومەتی داهاتوو عێراق لە نێوان لایەنە شیعەکان بەڕێوە دەچێت. تاوەکو ئێستاش هەر سێ لایەنی شیعە، سونە و کورد بەربژێری سێسەرۆکایەتیەکەی عێراقیان یەکلایی نەکردۆتەوە. پارتی و یەکێتی دەیانەوێت بێک پاکێج بچنە بەغدا، بەڵام هێشتا چاوەڕێ دەکەن سەدریەکان و چوارچێوەی هاوەهەنگی کە لایەنە سەرەکیەکانی دەوڵەتی یاسا و هاوپەیمانی فەتحا خۆیان یەکلای بکەنەوە. تا ئێستاش ڕەوتی سەدر داوای پێکهێنانی حکومەتی زۆرینەی نیشتیمانی دەکات و چوارچێوەی هاوەهەنگی داوای پێکهێنانی حکومەتی سازانی نیشتیمانی دەکات. تەنیا سێ ڕۆژ ماوە بۆ یەکەم دانیشتنی خولی پێنجەمی پەرلەمانی عێراق. بەپێی دەستوور دەبێت لەو دانیشتنەدە سەرۆکی پەرلەمان و جێگرەکانی هەڵبژێردرێن. لە دانیشتنەکانی دواتریشدا دەنگ بە بەربژێری دوو سەرۆکایەتیەکەی دیکە دەدات. هەموو هەوڵەکان بۆ ئەوەن شیعە بەر لە کۆبنەوەکەی پەرلەمان یەک ڕیز بن و لەسەر پێکهێنانی حکوومەت لێک تێگەیشتنێکیان هەبێت، بەڵام تا دێت ناکۆچیەکانی نێوماڵی شیعە زەقتر و قوڵتر دەبنەوە. پێداگری ڕەوتی سەدر لەسەر پێکهێنانی حکوومەتی زۆرینە ڕێگر لە پێکهێنانی حکوومەتی سازان و ڕێککەوتنی ناوخۆیی. ئێمە حکوومەتێکی سازانی نیشتیمانیمان دەوێت کە هەمووان تێیدا بەشدار بن بە گوێرەی قەبارەی هەڵبژێردراوی خۆیان و سەنگی سیاسیان. پارتی وێچێتی دەیانەوێت بەیەک پاکێج بچنە بەغدا، بەڵام هێشتا چاوەڕێ دەکەن سەدریەکان و چوارچێوەی هاوەهەنگی کە لایەنە سەرەکیەکانی دەوڵەتی یاسا و هاوپەیمانی فەتحا خۆیان یەکلایی بکەنەوە. هەوڵمان دا خۆمان پارێزین لەوەی کە ئێمە نەبینە بەشێک لە کێشەی لایەنی شیعی و ئەوان لە ناوخۆیاندا ئەو کێشەیە چارەسەر بکەن. و تاکو ئێستاش ئەمەمان باشیە ناوە لەوەی کە پشتیوانی لایەکمان نەکرد بۆ لایەکەی تر هەست بکا کە زۆرینەیەک لەگەڵ ئێمە دروست بووە لە دژی ئەوان بووبێت. چکە من تەسەور دەکەین لە مەسلحەتی هیچ لایەک نییە کە ئەو کێشانە ئەوەندە گەورە بکرێن، بۆیە هەوڵماندا کاوە نەکەین. بەڵام ئێستا کاتی ئەوەیە کە بڕیار بدرێت. هەرچەندە پارتی وێچێتی لە ئاستی باڵا دەستیان بە کۆبوونەوە کردووە، بەڵام لایەنە کوردستانیەکان هێشتا بۆ چوونە بەغدارێک نەکەوتون و هیچ تیمێکی هاوبەشیان نییە. ئەوەش وای کردووە تاوەکو ئێستا دیار نەبێت کە چ داواکاریە چیان دەبێت. بە دڵنیاییەوە ناکۆچەکانی ناوماڵی شیعی کاریگەری زۆر بووە لەسەر جۆری پەیوەندیکردن یا جۆری گفتوگۆکردنی هەرێمی کوردستان لەگەڵ لایەنەکانی شیعی. ئەویش بەو مانایی کە هەرێمی کوردستان دیارە بڕیاری داوە بۆی خۆی دوور بگرێت لە شێشەکانی ناوماڵی شیعی، کە من پێم وایە ئەمە بڕیاریشی هەڵەیە و خراپ بوو. دەبوو کوردەوە بقۆزێتەوە کە شیعەکان ناوخۆیانە ناکۆکن و هیچ تەرەفێکیان بەتەنە ناتوانن، نەک بەتەنە ناتوانن، یعنی هیچ تەرەفێکیان ناتوانێت حکوومەت پێک بهێنێ بەبێ ئەوەی کە ئەگەر کورد و سونە ڕازی بکات. دوای سێ مانگ لە بەڕێوە چوونی هەڵبژاردنی پێشوەختی پەرلەمانی عێراق، بڕیارە نۆی مانگ خولی نوێی پەرلەمان کۆب بێتەوە. ئەوەش لە کاتێکدایە کە تا ئێستا کورد، شیعە و سونە بەربژێرانی خۆیان بۆ سەرۆکاتی کۆمار حکوومەت و پەرلەمان دیاری نەکردووە. بەپێی ئەنجامەکانی هەڵبژاردنی دەی ئۆکتۆبەری 2021 ڕەوتی سەدر بە 73 کورسیەوە بووەتە هێزی یەکەم لەسەر ئاستی عێراق و پارتی دیموکراتی کوردستانیش بە 31 کورسیەوە هێزی یەکەمی هەرێمی کوردستانە. کوردستان بە گشتی لە کۆی 329 کورسی پەرلەمان زیاتر لە 60 کورسی هەیە. لەگەڵ مستەفا گۆران پەیامنێری ڕوودا و لە بەغدا قسە دەکەین، بزانین کە ئەمڕۆ شیعەکان کۆ دەبنەوە یاخود کەی کۆ دەبنەوە. مستەفا بەیانیت باش پێمان بڵێ زانیاریەکان چین لەبارەی گفتوگۆکان لە نێوماڵی شیعە خۆیان بۆ پێکهێنانی حکوومەت و ڕێککەوتن. مەڵایە بەیانیەوەش باش، وەک لە ئینهاوسەکەش گوێمان لێبوو تا ئێستا نێوماڵی شیعە پەرتەوازەیە و ناکۆچیەکی زۆر لە لایەن سەدری و چوارچێوەی هاوەهەنگی هەیە. یەکەم جارە لە دوای ساڵی 2005ەوە نێوماڵی شیعە بەم شێوازە پەرتەوازە بێت و نەتوانن ڕێک بکەون لەسەر کەسایەتیەک بۆ پێکهێنانی حکوومەت. بۆ نمونە لە ساڵی 2010 نێوماڵی شیعە هەموویان کۆک بوون لەسەر نووری مالیچی، بەڵام کورد و سونە زۆر پێداگر بوو لەسەر ئەوەی کەوا دووبارە نەبێتەوە. دواتر کورد بابەتەکەی یەکلایی کردەوە و گوتیان قەینە بە بۆ خولی دووەمیش بێتەوە سەرۆک وەزیران.
بۆ ساڵی 2014 بە هەمان شێواز نێومالیشی ئاکۆک بوون لەسەر یەکێک کورد و سونە بابەتەکە یان یەکلایی کردۆتەوە. ئێستا یەکەم جارەکە ینی لە دوای ساڵی 2015 نێومالیشیان نەتوانن بگەنە ڕێککەوتن لەسەر کەسێک بۆ ئەوەی دیاری بکەن لەسەر بۆ پۆستی سەرۆکوەزیرانی عێراق. سەدر هەر لە سەرەتاوەتە ئێستاش پێداگرێ لەسەر زۆرینەی نیشتیمانی هەر ئەو قسەی کردووە هیچ قسەیەکی دیکەش نەیکردووە و نایکاتن. تەنانەت با سەرجەم ئەندامان و گوتەبێژ و ئەوانەی کەوا قسە دەکەن لە ڕاگەیان دەکەن بۆ تانی یەک قسە بکەن. زۆرینەی نیشتیمانی و تەواو هەر ئەو قسەی هیچی دیکە نیە. چوارچی وای هاو ئاهەنگی کە تەواوی لایەنە شیعەکانی دیکە لە خۆ دەگریتن، دەوڵەتی یاسای هاوپەیمانی فەتحا عەسایی با گرووپەکانی چەکدارن، ئەوانی باڵی سیاسییان هەیە، هەموویان لە نێو چوارچوەی هاوئاهەنگی کۆبنەتەوە. ئەوان دەڵێن زۆرینەی نیشتیمانی سەرناگری لە عێراق، پێویستە هەموو لایەنەکان بەشدار بن لە حکوومەت و پشتی خۆیان وەربگرن. ئەمە بابەتێکە تا ئێستا یەکلایی نەبووەتەوە. زۆربەی شەقام لەگەڵ ئەوەند کەوا زۆرینەی نیشتیمانی پرۆژەیەکی باشە بۆ پێکهێنانی حکوومەت، بەڵام بۆ ڕەوشی ئێستای عێراق سەرناگرێت، چونکە ئەگەر بێت و سەدر بەتەنیا لەگەڵ چەند لایەنێکی دیکە حکوومەت پێک بێنیتن بتوانێتن زۆرینەی نیشتیمانی کۆ بکاتەوە پێک بێنێتن، ئەوە لایەنەکانی دیکە لە ڕووی هێز و پارەوە بەقوەترن و بەهێزترن دەتوانن بەرینگاری بن و ئەو حکوومەتە سەرناگری و فەشەل دێنیتن. خو ئەگەر بێت و لەو لاوە چارچوەی هاو ئاهەنگی بتوانێتن بەتەواوەتی یعنی زۆرینە لە دەوری خۆی کۆ بکاتەوە، سەدر پەراوێز بخاتن بە هەمان شێوە. سەدر قاعدەیەکی جەماوری بەهێزی هەیە و باڵی سەربازی هەیە سەرای سەرام، ئەو کاتەش کێشە و گرفتێکی زۆر لە نێو گۆڕەپانی سیاسی و سەربازی عراق دروست دەبێت. هەر بۆیە هەموو چاودێرانی سیاسی و ڕەوشەکە باس لەوە دەکەن کەوا کورد لەگەڵ سونە دەتوانن ئەم بابەتە یەکلایی بکەنەوە بەوەی کەوا نێومالی شیعە نزیک بکەنەوە لە یەکدی بۆی ڕێک بکەون ئێجا حکوومەت پێک بهێنن. سونە و کوردیش باسیان لەوە کردەوە کە نابینە تەرەف بۆ یەکلاییکردنەوەی نێومالی شیعە. ئەم بابەتە وا دەمێنێتەوە و پێناچێت بەو زوویە حکوومەت پێک بهێنێتن. هەرچەندە چوارچوەی هاو ئاهەنگی و ڕەوتی سەدری یعنی لەسەر ئاستی باڵا دوو کۆبنەوەیان کردووە و لەسەر شاند چەند کۆبنەوەیکی دیکەیان کردووە، بڕیاریشە ئەمڕۆ کاژێر 12 کۆبنەوەیکی دیکە ئەنجام بدەن، بەڵام تا ئێستا هیچ ئەنجامیشی نەبووە کۆبنەوەکان. زۆر باشە مستەفا گۆران لە بەغدا لەگەڵمان بووی. سپاس بۆ زانیاریەکانت. هەر بۆ تاوتوێکردنی دوایین پێشهاتوو گۆڕانکاریەکانی دۆخی عێراق و نزیکبوونەوەی یەکەم دانیشتنی ئەنجومەنی نوێنەران و پێکهێنانی حکوومەت، دەچمە لای هاوکارم بێستوون عوسمان لە ستۆدیۆکانی ناوەندی ڕوودا و لەگەڵمان دەبێتە و لە پاکێجێکی تایبەتدا دوا زانیاریەکانمان لەسەر پێشهاتەکانی عێراق پێدەڵێ. بێستوون، بەیانیت باش بە ئێمە و بەبینەرانی ڕوودا و بڵێ پێشهاتەکانی عێراق چۆن دەبێت. زۆر باشە. بەیانیت باش سنوور. سڵاو بۆ بینەرانی خۆشەویست. پێم خۆشە جارێکیکە لە کاتی بەیانیە لەگەڵتانم، لەگەڵ هاوکارم، بە تەنهانا لەگەڵ هاوکارم نوێنەر فاتح بینەرانی خۆشەویست. ئەمڕۆ نەک تەنها لەم بوڵتنەیە، لە بوڵتنەکانی داهاتوو تریشە باسی دانوستاندنەکانەکەین هی لایەنە عێراقیەکان بە لایەنە کوردستانیەکانیشەوە، بەدەر لەوەش باسی سیناریۆکانی پێکهێنانی حکوومەتەکەین. نوێنەر بەخێر بێ. سپاس بێ. زۆرم پێخۆشە بەیەکەوە ئەو گفتوگۆیەکەین ئەمڕۆ و بۆ هەموو بینەرانی ڕوونەکەینەوە کە لە ڕاستیا ئێستا چی ڕوئەیا لە بەغدا، لە نەجەف و لە هەولێر. بۆچی ئەو سێ شارە گرنگن؟ بێسون لەم پێکهێنانی حکوومەتەیە سێ شار حکوومەتی عێراق یەکلاکەنەوە، دانوستانەکان تاوەکو ئێستا هەر لەو سێ شارە بوونە. بەغدا بۆ پێی کەوا ناوەندی سیاسیە لە عێراقا و پایتەختی عێراقا، هەولێر کە پایتەختی هەرێمی کوردستانە گفتوگۆی سیاسی زۆری تێدا دەبێ و شوێنەکە کە لایەنەکان سەردانی دەکەن، نەجەفیش بۆ پێی ئەم جارە ڕاستی سەدر زیاتر نەجەفی کردە ناوەندێکی سیاسی کە پێشتر تەنیا ناوەندێکی ئاینی بوو، مەرجەعیەتی باڵای شیعەکان لەوێ. بەڵام سەدر ئەم جارە لە حەنانە کە ناوچەیەکی نەجەفە دانیشتووە و لایەنەکان سەردانی دەکەن، دەچن بۆ نەجەف بۆ پێی کەوا دەزانین 73 کورسی هەیە و گەورەترین فراکسیۆنە تاوەکو ئێستا. زۆر باشە. ئێستا حەزەکەم یەک بەیەک باسی ئەوە بکەین دانوستاندنەکان چۆنە ڕوا. سەدر بە 73 کورسی وەکو تۆ باسە کرد، وابزانم لە هەمووی زیاتر داشی سوارە. هەر ڕۆژە و نامەیەکە نێرێ بۆ لایەنێک ئەڵێ ئەوە مەرجەکانی منە، ئەگەر وەڵامی بنەوە بڵێن ڕازین ئەڵێ باشەوەرە با لە حەنانە دانیشین. ئێستا دوایین پێشهات کە تۆ ئاگات لێبێت چییە؟ لەگەڵ کیا گەشتۆت بەچی؟ سەدر ئەمڕۆ ئەوەی کە پێشبینیەکرێت کە کۆبوونەوەی بکرێت لە نێوان چوارچێوەی هاو ئاهەنگی لەگەڵ سەدرە،
چارچوی هاوانگی دوینه شو لکوبنو بون لمالی عامری امش دوای ویل سن روجی رابر دودا کوبنو کان هر بردوام بو بلام اوی کوا دیار بو نگیشن ریکوتنی چی کوتای ام یک شمه د به پرلمان کوب بیتو وا کر پرلمانیش کوب بیتو د به ریکوتنی ک بتوافق ک به تاکو سروچی پرلمانو جگرکانی حل بجردن بلام تاکو است دیار نی براستی پرلمان اگر کوب بیتو ک هر بیگومان کوب بیتو بلام سروچی پرلمان حل بجردری یا نو کوا دانش نکه بکرایی دهیل نه و هرچند دادگاه فدرالی پیشتر بریاری داور، اما تحقیق رای و که یاسایی نیه. محمود مشهدانی که به تمنترین پارلمانتار و آوسر و کایتی کدکا، بعض لواکال رنگ در سیچی یاسایی دیکب دوزی نه. و که وقتی هشت دل نیایی نیه بسوند وی که روزی یکشم پارلمان کو بیت و سر و کایتی هم بشه. ربار حالا گر بین آوسر لایری صدری. دواین زنیاری لسر صدر. دواین زنیاری. نامی که نردو با عامری. امشو. پی و تو تویتی سبی ورن مالکی لگل خود هنم مهن مهنن بطنها خوب وره بر رکوین تصور کی عامیری به شوه اگل شوه کن لچارچوه هواهنگی درب کشتا دشتا و مالکی به جبله لیو او حکومتی به حسب که به هنانی مالکی بون او خوب لنیو مالی شیعیت دو قطب دروز مونه دو لدو جم سره صدر من هیا به هفته و تیه کرسی که فراکسیونی چی پتوب ناتوانی بچی لاتی که یعنی صدر اوی که بدستی هنا و زور زور پتوه بلام چارچی اوی هاو انگی هاو پیمانی که لدوی هل بجردن پیکاتوه و دولانی سرشی تیده سی لانه توانی ملین فتحی تیده که فتح لنا خوی دولانه بخوی دولانه که بدر هادی عامری سروکایتی ده که عصای بی اهلی حق که قیز خزعلی للای چی دی که نوری مالکی که سیو سیو و سیو چوار کرسی هیا و دوام گورترین هزی نوشی عکانه امیش سروکایتی فراکسیونی دولتی اساسا که پیک او درستی انجام کرده و بالام شته خاله کلی را بیستون آواه که لراستی دا چارچی اوی ها و آهنگی او نبتونیه باید دبینی صدر تعرضه یک هول دال سرایی لطیب که چارچی اوی ها و آهنگی لط که باشه وی لشی و کان مالکی اگر بوی بچه تسر آود بکه و هول دال این کانی دیگه نیو حشدی شعبی بین تلای خوی رکوت نیک لگل آوانه بکه حفده کرسی یعنی هی نزدیکی رنگ بگنده 20 کرسیش بینت و مالکی آورد بکار باشه و بتواند رای کشید. تنها هزک که اول لطیب که صدر چارچوی هوا هنگینیه. صدر لهمان که تا اجنده هی که سنه کنیش لطیب که. بگو من. و اگر بابلین زور با وردی تماشای چونیتی حال سکو تیب که ایلگل لعنه کردستانی کنه اجنده هی اوشی هی که لعنه کردستانی کنیش لطیب که. امی سنه کن با بس بکنید سرطا او پشگیری رونه ای که رای گیندو با حلبوسی حلبوسی بو با حکاری اوی که لای خمیس خنجر جورگ لعلوزی دروز ببه و مترسی اوی که خنجر دعبش ببه حتو تا پیشاو بلام تو قصه ایکی گرنگ کرد و صدر پکاته ایکی پتاو بلام چوارچه اوی همه هنگی پکاته ایکی هاشا پیم بله حلبوسی پکاته ایکی پتوا حلبوسی بله هاوپیمانی تقدم لناو سنکانا که حلبوسی سروکایتی که پتوا بلام خنجر بلام هاوپیمانی که خنجر وانیا هاوپیمانی که خنجر خوی وکو هاوپیمانی عظم نوزده کرسی هی لگل اوشا هاوپیمانی عظم دوای حلب جاردن کامل هزی دی که پینج لینی سیاسی سنن پیکو بجدارن که هنه لینی سیاسی نینوای تدایا صلاح دینی تدایا دیالی تدایا همویان کوبونه توا گشتونه به نزدیکی و که خویان باسی کن الان 34 کرسی من هی هند سر بخوکانیشی لگل آیا سر بخوکان کل نینوا سر گوتون اوان دلان 34 کرسی من هی اگر گریمانی بکن کوا 30 کرسی هی او پیمانی عظم است بلام ام 30 کرسی لپینج لین پکات و هر لین اگل راستی ها باگراوند یکی جیوازی هی میجوی که سیاسی جیوازی هی و رکابری توند ها بو پیشتر لنیوانیان ها بایا اگری دروزبونی کشا زوره او من بیرنه چه بیستون لدو روشی رابر دو لچلو هشت کاجیری رابر دو دا یه چگل حوالا زور گرینگا کن لعراقه لباره نیومالی سنه نام گوری نوکه بود نام گوری نوکه بود جگلو هاو پیمانی عظم دا بجبونکی نیوانی بشی اوی گشت اوی حوالا که او نب گوره بود او نبو بجدی که هاو پیمانی عظم دوین بیاننامه چی بلاو کرده و بفرمی رای گیاند که خمیس خنجر هشتا سروشی هاو پیمانی تکیه و هیچ جگره ویگ با اونیه تنانه دنگو هبو لسر اوی کجماریک پارلمانتاری نیو هاوپیمانی عظم دانوید لرگی کمیسیونی حلب جردنکانه و لعراق سروکایتی هاوپیمانی عظم لخمیس خنجر بسننوه بلام دوائه و تأکید
کرایه وکه هاوپیمانی عزیز سامر رایی مسنه سامر رایی سامر رایی او تصور کی بتوانی کاریگری کی واد درست بکا کاریگری اگر درست بکا کاریگری که اویا درز یک بخاطر نیو هاوپیمانی عزیز او بلا اما کی درست به کاتی که خمیس خنجر لگل حلبوسیه نزیک ابن ولا ریکوتن یعنی هر جور ریکوتن یک اگر هاوپیمانی عزیز بکا جواز او گلوی تقدم بکا یا خود صدر بکا هر ریکوتن یک هاوپیمانی عزیز بکا د به چندین لانی دیکو اراسی دیک لنی هاوپیمانی رازی بنسل لا لناو هاو پیمانیت یکی یا خود یعنی لناو دکسکی ما بستم لناو دکسکی عزم خویتی یا اوانن ک دواتر هاتون دواتر جید دواتر بش دربونه لقالیا یعنی استفافه کان لقال اوانایا بلا میش کس لا سر کرد دیار کانی عزم زور باشی نو سر مالکی بس پیش مالکی حزکم باسی کردستان کین ل باسی کردستانه دو حوال دزیان پکرا یکی کن اوه که صدر پشگیری با برهم صالح بله راگیندو و یک لعی کرده تو اما او اوکی حلب جرینو اوکی پیداو حوالی که دی که چند خولک یک پیجه است هاوکارم علی جاف لچارچوی همه هنگی او وری گرد اما مالکی وعدی لسروک برزانی ور گردو که هیچ یکی گلسی سروکایت یک نبی دوباره ببنو يعني شي يعني هم برهم صالح هم كاظمي وهم حلبوسي اما بشي بيني مثلا بيش هموشتك بالعيني صدرك تما شابكي اما دس خصنا ناو برياردني اوانيه كلا باشوري كردستان كي كان دي دكري بو سروكو مارك او بيش وقتا بيش جيريك بو يكيك لكاركتر كان در ببره هر دو لایانی سرچی کردستانی، پارتی دموکراتی کردستان، ویژتی نیشتیمانی کردستان، لسرتای در کوتنی انجام کانی حلب جردن و زور با آشکار رایان گیاندن و نیومالی شیعیان اگر در کرد بوا که اما دستی وردن نکین ل نیومالی شیعیا و لگل لایانی که هاوپیمانی نکین ل دژی لایانی چی دیکا تا او که اون نیومالی خوتن یگلا کنوا اما کشکان ل نیو خوتن کشکان یگلا کنوا و امش ل نیو خومنه دگین رکوتنی کشکان یگلا کین و دوای ود که وینه دانستندن یکم هنگاو که بینی من دوی مکتبی سیاسی پارتی دموکراتیک کردستان و شتین اجتماعی کردستان ده ولی رکو بونه و لجنه چی دی که یان کوا فرعی بودن درستیان کرد بول سلیمانی کو بونه و بلام تاوکو ایستا نیومالی کل یا خود دوی هزه سرچی که کل پارتی وی چی بریاره که یان او بود دستی وردن نکن بلام لراستی اما معنی اونیه که تو چاور ریب کهید و لعن شیعکان یا خود لعن کانی دی که دستی وردن لنیو کاروباری خود دن نکن چن حوالی که بول لحفته را بردو ده هر لم سرتایم هفته یا کوا بنمونه صدری کان اوکیان دا و برهم صالح یا خودش هتین اجتماعی کردستان بشه ویلا شی و کان اوکی ل بغداد ورگرت و کوا برهم صالح دوباره دنجی با بدري تو اوکی ل سر بیتو مسر کومر اما پیشوانی اویه کو وعده ک درا ول نیوان لعنه کان با وی کوا کس دزور نداشتنیو باشه ل سرتاک سکانی شو باس مان کرد ک صدر اجندایی هیا ایو کلک لو درزانه ور بگری ک ل نیوان لعنه سونی کان هیا ل نیوان خویان ده هیا و او درزانی لنوان لعنه کردستانی کانه هیا بو سنیه کان لو اچه جوریک لکاریگری هبو به او دسته وردانی صدر لکردستان چاور ری که کاریگری درست بکه؟ اکوی تسر اوی دانستان نکانی پارتی وی چه دی دوینه رکوتون او انجامی که لکوبونو که دوینه مکتبی سیاسی پارتی دیموکراتی کردستان وی چه دی نشتیمانی کردستان را درکوت او بکوا بیک شاندی هاو بش دستشین بخده بلام چون با بغداد به یک شاندی ها باش ورده کاری زور دیدی که تیه دایه چکل ورده کاری کرنه ویه که هر دو لاین پارتی ویه چیتی باری سر کما رو چون رکه کون لسر پارزگاری کرکوک هرچنده هیچ لاینی چند نیانو تو ام دو پوستا پیکو گریه دراون بلام اوی که لحوالکان آی بینین براستی جو رگل گریه دان هی لنیوان ام دو پوستا و پوستی سر رکه یکی کمار لگل پارزگاری کرکوکا که چون یک لاکریه تو یه چیتی نشتیمانی کردوستان تاوکو استدالیه سرکومار پشکی کرده لنه او کرده پشکی چه تنیشتیمانی کردستان پارتی دموکراتی کردستان داله پشکی کرده هم پوستی سرکایتی کومار و پوستی پارزگاری کرکوکیش و هر دو پوستکش جی دانستان گفتو گویا بلام اگر لصدر ببور بیستون بین و سرباسی صدر بابتی درس خصنا نیو لعنکان هر لبن رتا پروژکی صدر و دروش می حالی گرتو او دخوازی پروژکی چند جاره تاوکو ایسا با دستو خطی خویل تویتری خوی ابلاوی کردو تو جخد دو دکاتو حکومتی زوری نی نشتیمانی تراند لدو این کوبو نویده لگل چوارچه وی هاو آنگی کشاندیک چون بولای بو حنانه لنجف
لدوای توابونی کوبن و که تویتی چی کرد بدت سخاتی خوی با قلمی چی سور نوسی بوی حکومتی زوری نین اجتماعی حکومتی زوری نین اجتماعی و حتی توافق یک دروز نبی هموان تیدا دروز بن بلام لهر پیکاتیک بش یک دروز تبید زوری نین چی اجتماعی دروز تکن لپرلمانا ام زوری نین حکومت پیکانی و اوانی دیچه که اکریه لهمو پیکاتکان بشکل شیعه بشکل کرد و بشکل سنش آود بن لحکومتا بچن برای اپوزیسیون نونر هر لسر مسئله سرک کمر پارتی دموکرات دونه محمود محمد میانم بول رودای امرو متوجه پارتی لقسه کنی من آواتی گشتم که با پستی سرک کمر پارتی دموکرات هند پیداگری نکات بوچی بچی امن گشتم در انجام اما اما تاکو استل لای خومن کاندیدک من دیاری نکردو حتی تاکو استل مناقشه من نکردو ماوی کی زور زور کم ماوتو اگر پارتی بونمونه لپلانی خویا لاجندای خویا او هبوایا که سرکو مرور بگرید حتی اکو استعوای کندیدی خوی یا چند کسی که اکو چند کندیدیک دیاری بکرده که لبرابره یکیتی دمی که خوی آماده کرده جاران یکیتی زور زور درنگتر با یک لاکره و که که کندیدی به بس پردی اکو بلی هنگاویان بونه ناوه تصور که ناوی دکتور برهم بتنها ناوی او ببی به حکاری اوی که پارتی و یکیتی که لسر هموش یکی که رکن است لسر حکومت پیکانی حکومت عراق لسر او ناوا لیگ بترازن لسر هموش تی کی دیگر رکن رنگا یعنی بو پیکانی حکومت کم بس بله بو پیکانی حکومت اوی هیلانی کم دونه او بو کراینگیان رکوتون لسر اوی بشان دیکی ها باش بچن بو بغداد و تد به اجندا که هن یک خن که تو بشان دیکی ها باش دچی بو بغداد به اجندا که دیگر بله بله ام اجندا چون یک دخیره زور بابتی سرکایتی کمر پشکی کرده چون یک لعکری تو بلام اگر لعنت یک سرکایتی کمر دز یعنی ور بگیره اما یک وقتی دیکه بیل سر وی پستکانی دیکه حکومت که بر کرده چون داره یه چه لوانه پست سیادی کنه یه چه لپست سیادی کن بر کرده که وی پشکی کرده چون داره شکری بابتی پارسگاری کرکوک دوباره دیدن او بلام دوینه و تبیجی پارتی دموکراتی کردستان لحفه وینی که امی بوتوی هر پیری و تبیجی پارتی دموکراتی کردستان لبولتانی که رودا و بشدار بو شته چی گود و چه هیواداری نگینه و با وی که سیناریو که 2018 دوباره بیته و هر دکمان با دوبار بجیره و بچینه ناو پرلمان با سرکایتی و کمارو لعنکانی دی که پرسکه من با یک لکنه و باشتر خو من یک لکنه و امش لدوانی برای از محمود محمد بو دو روش بشه استه که واتا اگر پارتی تاوکو استه بر بجیره کشی یک لعنه کرده بیته و بلام به فرمیش رای نگیند و که بله ام پوست بابو یه چیتی نشتی مالی کرد زور باشه کات من که ماوا به بگرینه و استودیوی سلیمانی هادی عامری و امزانم او کارکتری که کلیلی همو درگاه داخر آوکان استلای اما چون که اگر ام به هیز چکدارکه و بیتنا و حکومتکه و حکومتکه به هیز تره بی و کشه و سریشه کم تره بی بلام اگر لگل مالیکی ها بمینه تو بلا من نایه منا و حکومتو حکومتکه لدائیگ بونی و با آلنگاری گوره و لدائیگ بی چیه که عامری؟ به تایبتیش بیره بی 2018 امی کرد حتا اخیر لگل مالیکی بود دوائی چو نا حکومتکه و دوباره یکا تو امان سیناریو؟ عامری یه چیه که لوانی که لای صدر یکم مقبوله و کردیش کشه یکی وای لگلانی حکومتیک ببی لاینیک لچارچوی ها اوهنگی اگر دروز به زحمت لبروی امان گروپکانی حشد شعبین اگر بیت هر حکومتیک دروز به ببی بجداری کردنی گروپکانی حشد شعبی ده توان سریشی زور دروز کن بو او حکومت یعنی اگر بو صدرش بیت توان کی شی زور بو صدر دروز تنانت بو حریم کردستان کردستان ده توان ببن سریشا کومل گروپی چک دارن چکان به دستوی برژوندی خو یان هيا بلام او معنیز نه ما به بگرینو یته درول چارچوی ها اوهنگی تاوکو استا دیارنیه که نیات دروا یعنی که بیت دروا بلام تصور کم تا لم روزانه یقلا بیت و که دیت دروا یعنی بلام اوی که در کوتو اویا که عامری کسی چی مقبوله لای مقتدر صدر زور باشه دستکان خوش به بین رانی خوش است اگر رینو استودیو استیمانی بلام امرو هر لگل تانه بین لبولت نکانی ده هاتو تریشا لگل نونر فاتح هاو کارم ام قسانه اکین شروفی بارو دوخه که اکین لبغداد لحولیر لنجف چیه به و سیناریو کانی پیکنانی حکومتیشتان با باسکین سنور اگر رمو لایتو دستم خوش به بستون من دونه بن